بیرکەنەوە لە پێغەمبەر صلی الله علیه و آله وسلم، دڵی شکا و مەککە بەجێ ئەهێڵ. کورە مەککەی زۆر زۆر خۆشەویست. ئەوە چەند دار و بەرد هەبوو لە ناو مەککەیە، ئەم خۆشەویستە ئەیبینی سەلامیان لێ ئەکرد. لە مناڵیەوە لێرە هەموو داستانەکانی بەسەر بردووە. وەتەن لە لای ئینسان زۆر خۆشەویستە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە دڵی شکاوە مەککە بەجێ هێڵێ. رب العالمین ئایەتی بۆ ئەنێرێتە خوارەوە، إن الذي فرض عليك القرآن لرادك إلى معاد. غەم مەخۆ ئەی پێغەمبەر صلی الله علیه وسلم، ئەو کەسەی کە قورئانی بەسەر تۆیا هێنایە خوارەوە و بۆی باس کردی کە خودایە جل جلاله، لرادك إلى معاد، ئەتگێڕێتەوە بۆ ئەم شوێنە جارێکی تر بەسەری بەرزەوە بە عیزەتەوە ئەتگێڕێتەوە. تەسلیەی دڵی پێغەمبەر ئەکا صلی الله علیه و آله وسلم. لە کاتی سوڕەتی ضحا ئەخوێنیتەوە ئەبینی دڵشکاویەکانی زەمەنی پێغەمبەر صلی الله علیه وسلم هەموو ئەگێڕێتەوە. ئەلم یەجدکە یەتیما فآوى وجدک ضالا فهدى عائلا فأغنى. لە دوایە دڵی ئەداتەوە، ولسوف يعطيك ربك فترضى. کورە غەم مەخۆ، ئەوەندەت ئەدەینێ حتا ڕازیتەکەی. غەم نەخۆی بەوەی کە دڵت شکا بوو ڕۆژێ لە ڕۆژان، هەموویت بۆ قەرەبوو ئەکەینەوە. بیرکەنەوە کە عەبدوڵای کوڕی ئومی مەکتوم یەتە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم، پشتێکی تێ ئەکات دڵی ئەشکێ. رب العالمین لە قورئانا تۆماریەکە، عبس وتولى أن جاءه الأعمى. نەک پێغەمبەر صلی الله علیه وسلم، یەکێک لە هاوەڵان دڵی شکاوە دڵی ئەداتەوە. بۆیە ئیمامی قورطبی ئەفەرمێ عاتبه الله تعالى على ذلك. پێغەمبەرە خۆشەویستەکە محەممەد صلی الله علیه وسلم خوا عتابی لێگرت، سەرزەنشتی کرد لەسەر ئەم ڕووداوەی کە ڕوویدا، كي لا تنكسر قلوب أهل الإيمان، بۆی ئەهلی ئیمان دڵەکانیان نەشکێ. خوا جل جلاله دڵی ئەمان ئەهێنێتەوە شوێنی خۆی.